با بێینە سەر جۆرە فڕۆکەیەکی تر کە من خۆم زۆر سەرنجی ڕاکێشام بەڕاستی، بەڕیتانییە. ئەویش دیسانەوە ڕەنگە ئەمەریکا داوا لە بەڕیتانیا بکا بێتە شەڕەکەوە، ئەم شتە پێی دەوترێت پشیلەی کێوی. Royal Navy، پشیلەی کێوی Royal هی مەلەکی بەریتانییە، بەڵێ ئەم فڕۆکەیە. ئەمە هەر زۆر خەتەر دیارە، نازانم. خۆی ئەم فڕۆکە یانی خەتەری چییە؟ تۆ هەر فڕۆکەیەکت هەبێتن لە جۆری هەلیکۆپتەر هەمووی ئیشێکی تایبەتی هەیە ئەوە نیە بتوانێ هەموو شتێ بکاتن سەیە گەر باسی ئەباچی بکەین ئەباچی لەم خەتەرترە لە کاتی شەڕا بەڵام ئەمە ئیشی جیاوازە باش. یەک ئەم هەلیکۆپتەرە زۆر سوکە. بەریتانیە حەتمەن. بەریتانیە بەڵێ ئێمە لەوە پێش باسمان کردووە کە بەریتانیا لە زەوی هێزی زەعیفە. بەڵام لە دەریا؟ لە دەریا نا نەخێر ئەمە هی دەریایە ئەم هەلیکۆپتەرە. ئەم هەلیکۆپتەرە یەک باشترین جۆر ڕاداری تیایە لە جۆری ئیسا ئاخر مۆدێلاتی ڕادار ئەمەیە کە بە لوتەکەی ئەوە نیزامیە ترە ئەوە بەڵێ جگە لەوە مەسحی دەریای هەیە ئەم هەلیکۆپتەرە جگە لەوە بڵێین نیزامی تەشویش لەگەڵ حەربی ئەلکترۆنی زۆر بەرزی تیایە ئەتوانێ ئەمە لەگەڵ چیا تەعامول بکا ئێستاکە مەسەلەن لە بەرنامەی پێشوو ئێمە باسی بەلەمی مێشی ئێرانیمان کرد. بەلەمی مێشوولەی ئێرانی بەڵێ. بەڵێ مێشوولەی ئێرانی ئەمە چارەسەری ئەکات ئەمە دژی ئەوەیە تۆ هەر چەکێ بێنیتە مەیدانەوە من بەرامبەری دانەیەکت بۆ دێنم ئەمانە جارێ نەگەیشتوەتە قوبڕس وابزانم بەرەو قوبڕس دێتن لەوێ نانانشێتەوە ئینجا دێتە مەیدانی شەڕەوە تەسەور بکە ئەم هەلیکۆپتەرە هەتاکو ژێر دەریا غەواسە ئەگەر قەپتان مەسەلەن لە بینەران لە ڤیدیۆ یان لە فلیما بینیبێتیان تلیسکۆبەکەی دەرەکا بۆریەکە دێتە سەرەوە و سەیری پێ ئەکاتن ئەمە ئەوەشە بینیە لە دووریەوە ئەتوانێ ڕەسەدی ئەوەش بکا بە پێش ئەوەی ڕەسەدی مەسەلەن ژێر دەریایەکە بکاتن لەبەرئەوە سیلاحێکی زۆر ترسناکە بەڕاستی بۆ دەریا بۆ زەوی نا تەنها بۆ دەریا ئەم هەلیکۆپتەرە ئەویش ترامپ پێویستی پێیەتی. بۆیە داواکە کە بێتن بەشدار بێتن چونکە دەریای وەکو باسمان کرد بەریتانیا یانی دەوروبەری هەمووی دەریایە ئەبێ چەکێکی هەبێ خۆی بپارێزێ لە دەریاوە بەڵێ ئەمە ئەو هەلیکۆپتەرەیە. باشە هەر لە پەرەسەندنەکان لە. ببورە ئەمە شتێکی کەشی هەیە یانی ئێمە کە باسیەکەین ئەمە هەتاکو تۆربید فڕێ ئەداتن. تۆربیدی بن ئاو یانی بۆ سەفینە و بۆ غەواسەوە ناتوانێ فڕێدا لە جۆری M3M و ئەشتوانێ Martlet موشەک بە لیزەرەوە تێ بگرێتن هەر ئەوە نییە بڵێ یانی ئەم مەسحاناکە نەخێر ئەو شەڕانەی پێ ئەکرێتن. ئیتر ئەتوانی بڵێی غەزەبێکە بۆ خۆی و. بەڵێ لە بان دەریا غەزەبێکە بۆ خۆی لە بان زەوی من لە با چی ئەترسم لە دەریا لەمە ئەترسم ئەوەیە مەوزوعەکەی جیاوازیەکەی.